لە یاریەکانی یەکەم هەفتەی خولی نایابی کوردستان لەسەر یاریگای دووەمی فەرەنسا و هەریری برایەتی میوانداری شێروانەی کرد. لە نیوەی یەکەم برایەتی زیاتر دەستی بەسەر تۆپ داگرت بوو، بەڵام هێرشی مەترسیداری کەم بوو. لە بەرامبەر دایانەی میوان بە هێرشی هەڵگەڕاوە یاریان دەکرد. نیوەی یەکەم بەبێ گۆڵ بە کۆتایی هات. لە نیوەی دووەم برایەتی بە ڕێژەیەکی زۆر کۆنترۆڵی تۆپ و یاریگایی کرد. لە خولەکی 65 فاتح حەمەخان چەند گۆڕانکاریەکی لە پێکاتەکەی کرد. یەکێک لەوانە هیوازەلالی یاریزانی نوێی یانەکەی بوو. لە خولەکی 83 توانی جیاوازی لە ئەنجامی یاریەکە دروست بکات بە لێدانی سەر گۆڵی یەکەمی برایەتی تۆمار بکات. هەرچەندە لە دوا خولەکەکان یاریزانانی شێروانە زۆر هەوڵی یەکسانیان دەدا، بەڵام ئەنجامی یاریەکە بە سەرکەوتنی برایەتی بە کۆتایی هاتوو. بە 17 خاڵ هاتە پێشەنگی یانەکان. شێروانە بە 8 خاڵ لە خانەی هەشتەمی پێش کۆتایی مایەوە. عمران امیر، کانال یاسمانی پیام، هولێر.